هیچ کێشەی ئاومان نیە 24 سەعات ئاومان دێتن لەو گەڕەکەی بە مەعەدەلی ئاویان دەویست خاسەن قەتەوی و مامزاوە و سەرکارێز زستانانیش بێ ئاو. هی ئەمن لەوەتەی ئەو پرۆژەیە ئیشی کردیە هەتا ئێستاکە وەڵاهی ئەگەر مەسەلەن کابرا لە ماڵ نەبی یان شتێک بێ کە تەلەفۆن بکا ئەگەر نا ئەبەد تەلەفۆن نیە. پاش کرانەوەی قۆناغی یەکەمی پڕۆژەی فریاگوزاری خێرای ئاوی هەولێر لەلایەن سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانەوە، تەواوی ئەو گەڕەکانەی لە سنووری پارێزگای هەولێر لە ماوەکانی ڕابردوو لە سالانی ڕابردوو بەدەست کەمئاوی و بێئاوییەوە دەیانناڵاند، ئێستا ئاوی 24 کاتژمێریان هەیە و حەساونەتەوە. هاتوومەتە یەکێک لەو شوێنانەی کە پێشتر ئاویان دەگواستەوە بۆ ئەو گەڕەکانەی کەوا بێ ئاو بوون. هاتووم بزانم پاش کرانەوەی پڕۆژەی فریاگوزاری خێرای ئاوی هەولێر و گەیشتنی ئاو بەو گەڕەکانە، خواستی خەڵک لەسەر ئاو چۆنە؟ کەس لەو گەڕەکانە داوای ئاو دەکات یان نا؟ کاک سەرمەدم لەگەرە. سڵاوت لێبی کاک سەرمەد ئەم کاتەت باش. بەڕێزتان خاوەن تەنکەرن و لێرە کار دەکەن. بەراورد بە ماوەکانی ڕابردوو ئێستا هاوڵاتیان لەم گەڕەکانەی سنووری پارێزگای هەولێر، سەرکارێز، قەتەوی ئەم گەڕەکانە تا چەند داوای ئاو دەکەن؟ بەخوای پێش ئەوەی ئەو پڕۆژەیە ئیشێ بکاتن ئەو گەڕەکانە نەک سەرکارێز قەتەوی و مامزاوە بگرە گەڕەکی ژیان توڕەق دارەتوو ڕۆشەنبیری فەرمانبەران هەتا لە گەشتە بنەسراوەی وها ئەو گەڕەکانەی کە لەسەر بیری بوون یەک ئاویان نەبوو خاسەن بۆ گەرمای ئەو هاوینەی ئێستاکە هەمووی بێ ئاو بوون بەس لەگەر ئیشکردنی ئەو پرۆژەی ئیفرازی ئەو پرۆژەیە فریاگوزاری ئێستا کە الحمدلله لە خوای بەزیادی ئەو گەڕەکانی کە ئاوەکەی درایەتێ هیچ مشکلی ئاویان نمایە ئەبە تەنکەر ناچی. باشە فەرمووت دانیشتووی کام گەڕەکی لە شاری ئەم بەخۆم لە سەر کارێزیمە لە لای مەنتقەی مامزاوەی ئێمە لەو گەڕەکەی بووین تقریبا ئەوە هەشت سارە ئەمە لە ماری خۆمان بە تەنکەری خۆم ڕۆژێک ناڕۆژێک ئاوی دادەنێمەوە. هەشت سارە لە کۆرانی خۆمان. باشە ئێستا چۆنە پاش ئەوەی کە پڕۆژەکە گەیشت؟ ئێستا کە لەوەتەی ئەو پڕۆژەوە دە ڕۆژە تەقریبەن لە بۆمە گەیشتە مامزاوە قەتەوی سەرکارێزی الحمدللە بەبێ مزەخە ئاوەکە بەخۆی بەسەر دەکەوی هیچ کێشەی ئاومان نیە 24 سەعات ئاومان دێتن لەو گەڕەکەی الحمدللە لە خوای بەزیاد بێ ئەگەر هیچ ئەشکالش ئاوەکە نەکەتە بەردەوام دێتن پێم وابێتن بەڵێ وایە؟ بە بەردەوامی دێ. پێش ئەوەی چاوپێکەوتنەکە بکەین باسی ئەوەت کرد وتت تەنانەت هەندێک جار ئەو بەلوعەیە ئەو شێرەیە دەگرینەوە تاوەکو ئاو نەڕوات و سەعاتەکە نەچوو. بەڵێ بەڵێ ئەو قوفرێکەوە ئاوەکەی لۆ تەنچ سەبانی دەیگرینەوە بەبێ مزەخە بەسە دەکەوێت پێت ناڵێم ئەمە لە بۆی معادل پڕ نەبی ئەو تەنچە لەسەری نەڕژێت تۆ قوفرەکەی دەگرینەوە بە تاکیدی. باشە گەر پێم بڵێی پێشتر ڕۆژانە چەند تانکەر دەتوانم ئەگەر بە خۆت بە شەخسی باس بکەین چەند تەنکەرت دەبرد بۆ ئەو گەڕەکانەی بە کە ئاوی نەبوو؟ قورعان هەرچەندی ئاو پێ بکە بار کرا دەمتوانی بیبەم ئەگەر ئاو هەبایە زۆر بێ ئاو یعنی لە ژمارە لە 24 نەدا. سەعات لە 24 سەعات تو لەو گەڕەکانە ئەتو دەبێ ئاوی ببەی بەس ئەمن نییە ئەو تەنکەرانی لەو گەڕەکانە لەو مەنتیقانە ئیشێ دەکەن یعنی ئەتو بە 24 سەعات لە مانگی هاوینی هەتا هاوین خلاص دەبی هەتا دەگەیشتنەوە پاییزێ ئەو بیرانە تەعامولیان نەدەکرد لە بۆ ئەو مەنتیقانە ئاو نەبوو لە بیرەکان ئیشی کرد بوو زۆربەش بیرەکانیش ئاوی کەم کرد بوو بە مەعەدەلی ئاویان دەویست خاسەن قەتەوی و مامزاوە و سەرکارێز زستانانیش بێ ئاو بوو. ئێستا کە ئەو پڕۆژەی گەیشتیتە ئەو ناوچانە هیچ کەسێک پەیوەندیتان پێوە دەکات بۆ ئەوەی ئاوی وەڵاهی ئەمن لەوەتەی ئەو پڕۆژەیە ئیشی کردیە هەتا ئێستاکە وەڵاهی ئەگەر مەسەلەن کابرا لە ماڵ نەبی یان شتێک بێ کە تەلەفۆن بکا ئەگەر نا ئەبەد تەلەفۆن نییە لەو مەنتیقانەی کەوا ئیفراجی لە بۆ ئیشی کردیە ئەو پڕۆژەی لە بۆ ئیشی کردیە بێ ئاو نینە. سپاست دەکەم. چاوەکەین زۆر بەڕێز. زۆر سپاس کاک سەرمەد. بەڵێ بینەرانی پایتەخت ئەوەی بینیتان و گوێبیستی بوون قسەکانی یەکێک لەو کەسانە بوو کە لەم شوێنەی بارکردنی ئاو یاخود شەمعەی پێ دەڵێن پێشتر ئاوی گواستوتەوە بۆ ئەو گەڕەکانەی نێوشاری هەولێر کەوا بەدەست بێ ئاویەوە دەیانناڵاند بەڵام ئەو باس لەوە دەکات ئێستا پاش ئەوەی کە پڕۆژەی فریاگوزاری خێرای ئاوی هەولێر کەوتووتە کار و ئاو گەیەندراوەتە ئەو گەڕەکانەی نێوشاری هەولێر کە ماوەکانی ڕابردوو بەدەست کەم ئاویەوە دەیانناڵاند ئێستا کێشەی ئاویان نەماوە حەساونەتەوە، تەنانەت بەبێ پێکردنی مزەخەی ماڵەکانیان ئاو دەگاتە نێو تەنکیەکان و ئیتر ئاو و ئاوەدانی ڕووی لەو ناوچانە کردووە.